باها ناڕوا ژیان. نەوەڵا ژیان ئاوا ناڕۆ. وەڵای خاڵە گیان زوو بوو کومان سێ مانگ چوار مانگە وەرمان نەگرتووە لەبەر ئەوە ئیتر ئاوا توڵی کێشە شتەکە کوتمان بەشکم بڕۆین زوو وەریگرین و قاچشم بڕاوەتەوانێ و کوتم بەشکم زوو نەجات بوو یەخوا لەش ساغ بێ. خۆش بی یاخوا ئەوە قاچ خۆم نییە بوو. باشە ئەوەم پێ بڵێ دەست بەرکەوتووە؟ ها؟ وەرەگرت معاش؟ نەوەڵا ئەوە چاوەڕێکەم نابخێنێتەوە من پێنجەمم ئەمە تا سێم خێنراوەتەوە یعنی هێشتا دوو وەجبەی ماوە ئێستاش ئەوەتانی وا هاتووە چوین وەرێگرین و ئەینەوە بە قەرزە. واتە ناکەێتە ژیرفانت؟ نا ئێستا دێم هینەکەی تۆ دوکانێ هەیە و شتم لا بردووی ئەڵێمەوە چەند لام ئەڵێمەوە فەرموو ئەچی ئەوێ کاڵێ چەند لات ئەڵێەوە نەدەی ئەگەر شتێ مایەوە مایەوە ئەگەر نەژمایەوە خوا حافیزی بێت جا بەم نەڵێ ئەگەر بە من ئەڵێی نەوەڵا باها ناڕوا ژیان واسیتەیە واسیتە تەواو ئەوە تر ئەوە پوروم بەخوا لەسەر ئەو- بەو خوای کە نوێژی بۆ کەین لەسەر ئەو قادرمانە دانیشتوو ئاواهی ئەم لیستەی هەڵەگرێ پەڕە بە پەڕە ئەوەی پێویستی بێ دەری دێنێ وکەی کە داخاتەوە.